بژی خاڵە ئەحمەد. ئەم ئاوازەش لەسەر داواکاری کاکە شاشە بەڕێکانی بەیادی مامەندی هۆنراوەکانی خۆمە پێشکەش بە هەموو گوێگر و بیسەرێکی خۆش. ئای بژی. ئای ئەو ڕۆژەی خامێ سپی کە ئاکرێ بە بەرگی من، کاتێ دێنە گۆڕستان هەموو دۆست و خزمی من، ئەگریان ئەناڵێنن بۆ ژیانی بەدبەختی من، چونکە تا لە دنیا بووم ببوون بە کەسەری من، لەبەردەم خۆزگەکانم ببوون بە کەسەری من. هەر هەنگاوێکم ئەنا ئەبوونە ڕێگری من، ئەی ئێستا کە لەگەڵتەنم دەمەشکێنن دڵی من، ئەگەر دۆستی ڕاستینە ببنە هاوسەفەری من، ئەگەر دۆستی ڕاستینە ببنە هاوسەفەری من، نەوەک وەکو دوژمنێ هەردەم بۆ زەرەری من. دەستت لەسەر خەنجەرە بۆ پشت و ناوشانی من، دەتۆوەرە ڕووبەڕووم دەوەرە سەنگەری من، بزانە وەکو فیلمێ ئەبیتە بینەری من، پێشکەش بە کاک شاکێوە هەموو شعر و بەندی من، بۆ ئەحمەد چەمچەماڵی لەجێ برادەری من. ئاگای لە هەڵکەوتی بێ خودا و پێخەمەری من. بە یادی کاک ڕێگری بوویتە هاوسەفەری من، بە یادی کاک ڕێگریش بووەتە هاوسەفەری من. ئای ئەو ڕۆژای وەفا دەکەم کە ئەم پێچن لە خامی، کەسی وەها بۆم دەگری پێیان دەوتم نەفامی، ئەو کاتەی هاوسەفەر و ئەت فەرموو وەک برامی، ئەو کاتەی هاوسەفەر و ئەت فەرموو وەک برامی، بەڵام کە دۆستم نەما کات تەواو بوو مەرامی. سوێن دەخۆم بە خوای گەورە بە حەدیس و کەلامی، ئەوان دەبێ تاقەتم هیچ نەمامە ئارامی، شەرتم بە شەرتی پیاوان لێیان ناکەم سەلامی، چونشی گەلێ سەپڵەنە توخوا پێم ڵێ سەلامی، بە بۆنەی دوانی ئاوا ژیان نەیماوەتامی. بۆ ئالانی سۆتکەی تۆ لە جێی دوو برامی، بە یادی کاک شاشێوە هەر بژی بە ئارامی، زۆر کەس پێیان دەڵێ شاشێوە پیاو دەترسێ لە سامیە. های برادەری ئەم ڕۆژە زۆری نەماوە خێری، هەر برادەری خۆتات با بەرەو هەڵدێری. کاتێک کە ئیشی پێتە زوو زوو نامە دەنێری، کە ئیشی نامێنێ پێت ئەڵێ بێ خێر و بێری، برادەری بەوە پەش بە پەنجەی دەستەژمێری. ئەوەی کەسی تەنگانە لاتن بەتاڵ و سوێری، هەنێکیش بۆ مردنت مانگ و ڕۆژی دەژمێری، ڕۆژێ بە خۆت نازانی بەرەو مەرجی دەتنێری، ئێوە وەک ڕێوی و چەقەڵ نوورەتان پێ بەتێری. هەتا ئێستا نەدیوە هەرچۆنانە ڕێی شێری، بۆیە ئێستا کە تووڕەم لە کەسی نمەکسوێری، ئێستا چەشیان ئەناسم کەوتومەتە سەرفێری، حەق پایەدار بێ شاکی و هەڵنایە لەبەر شێری، ئاکۆ سلێمانی دەیڵێ ئەبێ گوێی بۆ ڕادێری. هونەرمەندی وا هەیە خۆی کردوە دیکتاتۆری. گەر لەگەڵم دانیشێ ئەبێ من بکەم فێری. سڵاو لە خاڵە ڕێگر بەڕاستی زۆر جوامێری. سڵاو لە خاڵە ڕێگر بەڕاستی زۆر جوامێری. بۆ خاڵە بەختیار ئەڵێم تۆ گەنجێکی بوێری. هەی بژی خاڵە. هەی ڕقمە لە پیاوی دووڕوو دوژمنی من نامەردە، ڕۆژێ لەو نامەردانە لێیان دەبم بە جەردە. لە داخی ئەوانەیە ڕەنگم زەعیف و سەردە، تەنها وازم لێ بێنە بڕۆ بەرگم بم بەردە. تەنها وازم لێ بێنە بڕۆ بەرۆکم بەردە. تۆ دایم و دەرهەم ئاوای دەستت لەسەر خەنجەردە. کەسی وەهاش دەبینم کە بە تۆ ئەڵێ مەردم، بەس من چاکی ئەناسم ئەزانم چەند نامەردە. ئەگەر ببی بە پۆڵە دنیا بدەی بەسەردە، ڕۆژێ دێیتە مەیدانم شەر بێدەدەم بە عەردە. پێشینە جوانیا وتوە بیستومە لە نێو کوردە، ڕێوی ویستی شێر بخوا بەڵام خۆی لە زەرەردا. بۆ شاشێ و بەڕیتانی ئێستا بۆی دەکەم گادە. سڵاو لە خاڵە ڕێگر حەق پایەدار بێ ڕێگر، بەندە بۆ تۆ پابەندە. حەق پایەدار بێ ڕێگر، بەندە بۆ تۆ پابەندە. پێشکەش بە کاگەڵکە و پێشکەشە بەو هەڵکەوتە. ئەو دەسانە نێشە خاڵە ئەحمەد. ئەی هەنێ کەس لە پشتەوە زمانی درێژ بووە، نە من باسم کردووە و نە غەدرم لێ کردووە. زۆر جاران لە زۆر شوێنان کە بۆمیان باس کردووە، وتیان فڵان و فڵان خراپ ناوتی بردووە. وتم کاکە ڕاستەکەن زۆر نانی منی خواردووە، ئەو کاتەی ماڵی نەبوو کە برسی تینوو بووە. برمەوە ماڵی خۆمان لە تەک خۆم دانیشتووە. ئەوەش وەفاکەیەتی ئا ئەو سقڵەی دووڕووە. دوژمنم ئەو کەسانن کەوا خوێڕی و بەدخووە. وابوو کە دۆستی زۆرم، وابوو دۆستم کە زۆر بوو، دۆستی زۆرم هەبووە. بەڵام ئێستا بمبینە زۆرم لەبیر کردووە. دڵی سادەم یار شکان ئێستا دڵم ماندووە. ئەوانەی وەکو تۆ بوون زۆریانم ڕاو کردووە. با پێم نەڵێن فەقیرە، با پێم نەڵێن پیر بووە. لەناو هونەرمەندانیش زۆرێک ڕقیان لێم بووە. ناحەقم بەسەر کەسۆ ناحەقیشم هەبووە، بۆیە زۆر ڕقیان لێمە هونەرم جوان کردووە. بە تەنیا هەنگاوم نا تەنیا کارم کردووە. ئەوانیش بەم باسکردنم منیان گەورە کردووە. ئەوەندە پەست و تووڕەن خۆیان تووڕە کردووە. زۆرم پێیان ناخۆشە چون بەندە سەرکەوتووە. نازانن من زۆری وەم لە خەمدا خنکاندووە. وەک هەنێ هونەرمەندیم هونەریان شێواندووە. هونەری ئەوان دیارە تەنها بۆ مادە بووە. پێشکەش بە کاک شاشێوە ئەوە یادم کردووە. بۆ ئەحمەد چەمچەماڵی کوڕێکی سەرکەوتووە. لەگەڵ خاڵە هەڵکەوتە، لەگەڵ خاڵە هەڵکەوتە ئەوان تا دوو بە دووە. بۆ ئالان سۆتکەی ئەوە یادم کردووە. هەی لە داخەنێ برادەر هەموو دەم دڵ بەزەمم ئەبێ جوان وەری بگری گوێ بگرە لە پەیامم منت بەکارهێناوە وا نەزانی نەفامم بۆیە خۆم وازم هێنا چونکە بێ تۆ ئارامم تۆ ئێستا تێنەگەیشتی لە مەرحەبا و سەلامم. من کەسی مەسڵەحەت نیم بە دینم بێ مەرامم. هەی خودای گەورە دەزانێ خۆ کافر نیم ئیسلامم هەنێ گەنجیش دەبینم بە خۆی دەڵێ زەلامم ئەڵێ خەریک تیکتۆک و سناپ و ئینستاگرامم لەگەڵ کچی خەڵکیدا دایم خەریک پەیامم لەگەڵیان ڕادەبێرم کۆتایی دێ مەرامم. ئەڵێ من تۆ ناناسم و قات لەگەڵ تۆدا نابم. هەی بەڕاستی سەیرم لێ دێ گوێ بگرە برای بابم گەر کەسێ لەگەڵ خوشکت دڵێ لەگەڵی دابم ئەڵێ گەر نەیان کوژم بێخیرەت و نەفامم پێکەنینم بەوە دێ بەخۆی دەڵێ سەلامم. من هەرچیتان پێ دەڵێم لەسەر ڕای گشت و عامم من هەر پەیام ئەنێرم کەس ناگا لە مەنامم با کۆتایی پێبێنم با کۆتایی پێبێنم بڕۆم بۆ دوا ئەنجامم لەناو هونەرمەندانیش هەردەم قورس و بەسامم. شعر هەر خۆم دەینووسم بە پێنووس و بە خامم وەک هەنێ هونەرمەند نیم چاو لە دەستی کابرا بم ئەگەر شعر نازانی وەک هاوکار لەگەڵدا بم ئەبێ بۆ هونەرمەندان لەگەڵیان زۆر تەبابم ئەو ڕۆژەی کە من دەمرم لە کۆتایی دنیا بم بە تەنیا لە لای خودا من دڵخۆش و ئارامم. باجی هەڵەکان مەدەم منیش مرۆڤ و زەلامم. ئومێدم گەلێ زۆرە لە بەهەشتی خودا بم پێشکەش بە کاک شاشێوە لە خزمەتیا بم. هەی لەم ژیانە پڕ غەمە کەسێک نییە لێم بگات هەرچی دەبێ بە دۆست هەرچی دەبێ بە برات هەموویان درۆ دەکەن گشتی بۆتە مەسڵەحەت برا برای دەفرۆشێ ئا ئەوەیە کارەسات خودای گەورە دەزانێ خودای کەون کاینات. برایەتی ئەم ڕۆژە زۆری بۆتە مەسڵەحەت ئەی کابرا تا ئیشی پێتە ئەبێتە پشت و پەنات کە ئیشی نامێنێ پێت کە ئیشی نامێنێ پێت ناکە سەلام سەر ڕێگات پێم بڵێن یاخی بووە پێم بڵێن یاخی بووە بە کەس ناکە قەناعەت. دڵم ئەوەندە پڕە لە ئینسانی بێسفات یا بەوانە شێ دەبم کە ئەینێرن نامەوچات ئەڵێ لە خۆت گۆڕاوی وا دیارە بووی تا قەپات نازانم چی مەرامە لە منی بێدەسەڵەت. ئینسانی پیاویش دیارە بە ئەخلاق و تەبیعەت بەڵام وا چارم نەما بەڵام وا چارم نەما بار دەقیقە و بە سەعات شەر بێ دەرسێکتان دادەم بە خۆت و بە تۆ برادەر. باواز لەمانەش بێنم ئیتر ناکەم نەسیحەت باواز لەمانەش بێنم ئیتر ناکەم نەسیحەت لەلای هەنێ کەس وایە ئەوانەی هونەرەکات نابێ بچێتە مزگەوت نەنەهلی خودا ببات. ئەبێ خەریک مەشروب بێ خەریک بێ بە کلاوان ئەبێ لەگەڵ کچی خەڵک ئەبێ لەگەڵ کچاندا شەوان لە ڤێلای فلات ئەبێ لەگەڵ کچاندا شەوان لە ڤێلای فلات شەوانە فەسەر بەرێ بە زەوێشی ڕۆمانسیات. هەرچیەکەوە ئەڵێ من ناڵێم درۆ ئەکات بەڵام ئەو کەسەی وایە بەڵام ئەو کەسەی وایە بەخوایە درۆ ناکات بەڵام ئا ئەو کەسە ئەوانەی هونەر ناکات ئەوانە گاڵتەجارن گوش دنیا. داشتایە، ئێستا کۆ سلێمانی گشت دنیا زەمیەکەن. ڕەمەزان بە ڕۆژووە و پێنج فەرزە نوێژانەکەن. ئای دایم خودای لەبیرە و هەر ناوی خودا بات، بۆ هەموو کەس وا جوانە خراپ ناوی کەس نەبات. گەر کەسێکت نەناسی پێی مەڵێ خوێڕی و شەلات، گەر کەسێکت نەناسی پێی مەڵێ خوێڕی و شەلات. بۆ شاکێوی دەڵێم پایەدار بێ شاکێ و ئاکۆ گەعدەت بۆ دەکات، بۆ ئەحمەد چەمچەماڵی بەندە چاوت ماچەکات. لەگەڵ خاڵە هەڵکەوتم، لەگەڵ خاڵە هەڵکەوتم، ئەک خودا کۆمەکی کات. سڵاو لە ڕێگریم، سڵاو لە ڕێگری، سڵاو لە ڕێگری، بەندە بچووشی دەکات. حەق پایەدار بێ حەمە دنیا بۆ دەدا شایان، بەڕاستی کوڕی چاکە، بەڕاستی کوڕی چاکە، بەڕاستی کوڕی چاکە، بەڕاستی کوڕی چاکە، مام ئاکۆ ئەدا شایان. ئاکۆ لە خزمەتدایە هەردەم بچووشی دەکات. لای خوای گەورە ئەڵێم دوعا بۆ تۆ ئەکەم، ئەو خوایە بندا کۆمە، ئەو خوایە کۆمەکت کات. با نەڵێ ماماکۆ ئەمڕۆ وازم مەکەن. ئای لە داخەنێ برادەر هەموو دەم پڕ بوو دیسان، لە داخەنێ برادەر وا دڵم پڕ بوو دیسان، بە من خۆی گەورە دەکەن لە گشت کۆڕ و مەجلیسان. هەی ئەڵێن شعر مەنووسە لەسەر کەسی نەگریسان، بەڵام چارم ناچارە ئەوان نابن بە ئینسان. خیانەتیان لە من کرد جا لەگەڵم نەسازن. ئای گشتان کۆ ئەکەمەوە ئەتان خەمە دوای نیسان. هەی دەتان بم بەرەو هەولێر یا بۆ کۆیە و بالیسان، شەربێ دەرسێکتان دادەم واش واز نایێنم دیسان. هەتا نەبن نە ئینسان ناڵێم بڕۆن مفلیسان، ناڵێم بڕۆن مفلیسان. هەی ئێستا هیچ کەس نابینم بۆلام بێتن بە سەردان، سڵاو بێ لە بێفەتەن، سڵاو بێ لە نامەردن. پشتم بە هەنێک کەس بەس بۆ یەکەوتمە زەرەردان، نەخۆش و دەردەدارم تووشم مادەزار دەردن. ئەبێ ژیانتان تێک بدەم ئێستا کە لە خەتەردان، وا دەزانم شەیتانن ڕەزبیانەکەم بە بەردان. ئەبێ لە زێتی خۆتان گشتان بکەم سەرگەردان، چونکی ئێوە خۆفرۆشن کەوتنە ڕیزی نامەردن. باسی دۆستاتی مەکەن هەر زوو دەستم لێبەردەن. ئێوە خەری خیانەت و خەریکن بە خەنجەردان، حەز دەکەم دۆستێکم بێ ڵێم لە قەومی بەشەردان. نەوەک دۆستاتی نامەرد چیم دا بە لەفز و زەردان، لەبەر دڵی ئالانە ئەیڵێم وەک عەلی مەندان، لەبەر دڵی ئالانە ئەیڵێم وەک عەلی خەندان. حەق پایەدار بێ شاکێ و هەڵۆی شاخ و سەربەردان، حەق پایەدار بێ شاکێ و هەڵۆی سەر شاخ و بەردان. دژی شاکێ و بوەستێ ئەڵێم خۆی لە زەرەردە.